ئاپرسن ئەڵەیە نازانین باسل خەڵکی شوێ خەڵکی ڕۆژەڵاتیان باشوورە من ئەسلی خەڵکی باشوورم باوکو دایکم خەڵکی خانەقینن گەرمیان بەڵام خۆم خۆب لە ئێران گەورە بووم و لە تەمەنی نۆ ساڵیادا لە بەریتانیا نزیکەی 29 ساڵە ئێستادا لە بەریتانیا گەورە بووم چۆن و بڕیاریە دەفبژەنی من لە تەمەنی 12 ساڵی ئەتوانم بڵێم دەنگی دەفمنی ڕاکێشا بەخۆیەوە دەنگێکی زۆر سەحرامیز بوو بۆ من کە لە تەکیۆ خانەقاگانەوە یاخود لە مامۆسایەکی دیاریکراوە خب بێگومان هەمیشە باسم کردووە لە چاوپێککەوتنەوەکانمە کە مامۆستای گەورە ئوستاد بیژەنی کامکارێکێک لە هۆکارەکانی ئەسڵ بوو کە من وەختی دەفم لە دەستی بیژەنی کامکاربینی دەها وەکو ئەوەیەک بووم وت ئەمە چیە ماڵی ئەمە سەحرێکە دارێ دروست دەبێت و ئەوە بوو بە هۆکارێک کە دا خۆم بڕۆم و دەها هەر دوای کەوم و دوای کەوم و دەها ببێ بە بەشێکی گرنگی ژیانم کوردبوون چی لە سندویدێتەوە چی پێبەخشێوی هیچی هیچی هیچ کوردبوون بوتم نەتەوەی خۆم بەداسی من یەک ئەم نەتەوەی خۆمم خۆشەوێ هەموو نەریم نەتەوەکەمم خۆشەوێ و لە هەمان کاتشدا زۆر هاوچەرخم هاوچەرخبوونی من ژیانم لە لەندەن وای لێ کردووە چونکە لە من لە شارێکە گەورە بووم لە شارێکە دەرسم خوێن لە شارێکە مووسیک فێر بووم کە یەکێک لە عاسیمەکانی کەلچەری عالەمە نیویۆرک پاریس لەندەن باسی وەکروتی لەگەڵ هەندێک لە هونەرمەندە عالەمیەکان کارم کردووە لەگەڵ ئەوەشا لەگەڵ هەندێک لە گروپە عالەمیەکان کاری کردووە دیارترینیان کازم ساهیر و سامی یوسف چی هەستێکە هەبوو کە دەف بۆ ئەوان ژەنی سامی خۆی کۆنتاکتی کرد لەگەڵ منە منی بینی بوو کارەکانی منی بینی بووە وتی حەزەکەم لەگەڵ ما لە کۆنسێرتەکانمە بەشداری بکەی منش وتم بێگومان کازمش لە پرس کۆنفرانسێک لە لەندەن منی بینی و زۆری زۆر سەرسام بوو لە دەفوانە بۆی عجیب وتی ئەمە دەفە بەڵام دەفێکی زۆر جێوازە کە مایکەکەی بۆ گرتی کاتژەنی چی هەستێکە بوو خۆ بێگومان هەستێکی جوانە یەک هونەرمەندێکی عالەمیە هونەرمەندێکی بەڕێزە هونەرمەندێکە کە زۆر ڕێزی هەیە بوونەتەوەی کورد لانتانی و کۆنسرتەی شاری لەندەن هەم لەگەڵ سامی هەم لەگەڵ کازم بگواستەوە بۆ کوردستان من پێشنیارەکە پێم کردوون بەڵام لێرە گرنگیەوەیە کە ڕێکخراوێک شوێنێک کۆمپانیەک دەبێت زۆر جددی ئەو هەنگاوە بخات ئەگەر کەسێکی وێ کەسێک سامی دعوت بکات خب یەکەم پرسیار ئەوانەکەکەن ئەم کۆمپانیە کێیە چییە وێبسایتەکەی کووە تا ئێستا چەند کۆنسرتی کردووە کەسێکی لای تۆ کورد بێت و شانازی پیوە بکەی لە ژەنینی دەفا بێگومانێمە من کەسێک ناو ناهێنم بەڵام دەفژەنی زۆر زۆر باش هەن من لە ئایندەی دەف لە پاشە ڕۆژی دەف زۆر زۆر دڵنیە جیهانی بوون حەبێک نییە کە حەبێک خۆی بڵێ بە جوانە خاڵی گرنگ ڕۆیاتە ڤژنتە فرسەتە ئەو فرسەتانەی کە ئەقۆزیتەوە هەمیشە بۆم گرنگ بووە کە دەفەکەم خۆم نوێنەرایەتیکی جوانی نەتەوەی کورد بکەم لە دنیایە چەند دەقاتوانی دەف بژەنی بە بێوەستە خب دەف خۆی ئامێرێکی زۆر فیزیکیە و من زۆر وەرزش شەکەم چونکە بەڕاستی ئەگەر وەرزش زومی کەشان و شەوکەتی ببینە چەند بەخۆی نانا خۆی بەڕاستی بۆ دەف ڕاکردن زۆر باشە مەلەوانی زۆر زۆر باشە چکە بێ ستامەنرت هەبێت 20-25 دقه بووە کە بەڕاستی خب پێستێ باشە بۆ دەف بۆ ئەوی دەفێکی باشی لێ دروستکەی پێستی دەف لە ئەسڵا پێستی بەچکەمەڕ زۆر باشە چونکە دەف هەر چەندێک پێستەکەی نازک بێت باشترە بۆ دەف تۆکو زەهاوی کارێک کردووە بۆ ئەوی لەگەڵ لایەنە پەیوەندیدارەکان کار بکەی تاوەکو دەفی ژۆک و گیتار و کەمانچە بکرێتە ناو سیستەمی خوێندنەوە کارێک کردووە بۆ ئەوە من کارم کردووە ئەو کاری کردووە ئەو نەیکردووە ئەمانە مە بەحسێکی زۆر جەنەسە مۆسیقا مۆزیک دەبێت وەختی کە استراتیجییکی بۆ دابنێرێت فەرهەنگ استراتیجییکی پێویستە بواری فەرهەنگی
استراتيجيكي نبيت تنيا برودكشن نبيت تنيا برهميت دروا هر حكومتي لهمو دنيايا همو حكومتك لدنيايا حكومتي قورة حكومتي بتشوك حكومتي تازة ولاتي تازة ولاتي كون استراتيجي هي بمسائلي فرعيني.